سلاوتان لێ بێخوێن کارانی خۆشەویستی پۆلی دوانزە دووبارە لەگەڵتانین بۆ شیکارکردنی بابەتێکی تر لە فیزیای پۆلی دوانزە کە درێژکراوی بابەتەکانی بەشی دووەمە. لەم بابەتەیە ئەچینە سەر بەندێکی تازە. بزانین باسی چیەکەین. دیارە مەعلومە لای جەنابتان دەرسی پێش و بابەتی هاوسەنگبوونمان باس کردووە. ئەمڕۆ بەندێکی تازەمان هەیە، ئەش بەندی سێ بۆ دوو داینەمیکی خولانەوە. داینەمیکی خولانەوە لەم بابەتە کۆمەڵێک پرسیارمان هەیە، پێویستە شیکاریان بکەین ئینشاءەڵە پشت بەخوا. زۆربەی پرسیارەکان کە فکری جیاوازی تێدایە بۆ ئێوەی بەڕێزی شیکارەکەین. بزانین لە داینامیکی خولانەوە چیمان هەیە. خوێندکارانی خۆشویست، لە پۆلی یانزە یاساکانی نیوتنمان خوێندووە بە تایبەت یاسای دووەمی نیوتن. با بزانین یاسای دووەمی نیوتن ئەگەر بیهێنینەوە بیری خۆمان، یاسای دووەمی نیوتن لە جوڵەی جێگۆڕ چی بوو؟ لە جوڵەی جێگۆڕ. جێگۆڕ لێرە مەبەستمان بە هێڵەکەی بەم شێوەیە بوو یاسای دووەمی نیوتن. سەمەشنی هێزەی کردە ئێم ئەی، واتە بەرەنجامی ئەو هێزانەی کە کار لە تەنێکەکەن بارسایەکی دیاریکراوە، ئەبێتە هۆی پەیدابوونی تاودانێک لەسەر ئەو تەنە، واتە ئەبێتە هۆکاری گۆڕان لە خێرایی ئەی لە جوڵەی بەسوڕە. تەوان جوڵەی بەسوڕش هەر جوڵەی جێگۆڕە، بەڵام ئەماوت بەرەنجامی ئەو هێزانەی کە ئابێتە هۆی جوڵەوە سوڕەکە بریتیە لە چەقەیەز بۆیە ئەو تاودانەشی کە پەیا بێت چەقا تاودانە. لە وزاریە مەساڵەگاتوەی کام لەمانە یاسای دووەمی نیوتنە بۆ جوڵەی بەسوڕ ئەما هەڵبژاردنەکەت بوو هەڵتە بژار. ئەمڕۆ یاسای دووەمی نیوتن باس دەکەین لە جوڵەی بەخولدا. یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخول ئەبێ یاسایەکی هاوشێوەی ئەم یاسایە بێنین، تەنها بەپێی هێندا بەخولەکان جارێکی تر دایبڕێژینەوە. ئێمە زاین بەرامبەری هێز زەبرمانەیە یەکسانە، بەرامبەر بارستایی زەبری بارنەگۆڕی واتە ئای، بەرامبەر تاودان گۆشە تاودانمانەیە، کە واتە ئەمە یاسای دووەمی نیوتنە بۆ جوڵەی چی؟ بۆ جوڵەی بەخول. ئەمە چیمان پێڵێ؟ ئەمە پێمان ئەڵێ کاتێک بەرەنجامی ئەو زەبرانی کە کار لە تەنێکەکەن سفر نەبێ، واتە بڕێکیە بێ، ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی گۆڕان لە گۆشە خێرایی تەنەکە، واتە ئەبێتە هۆی پەیدابوونی گۆشە تاودانێک بە تەنەکە. زۆر چاکە خۆمان نەزانین تا واتە زەبر. طبعاً بەیەکەی چیە پێورێ؟ بەیەکەی نیوتن مەتر دەپێورێت. لەبیر ئەیەنمەوە بیرت ئای زەبری بارنەگۆڕیە، بەیەکەی چیە پێورێ؟ بەیەکەی کیلۆگرام مەتر دووجا دەپێورێت. ئەلفا چی بوو؟ لێرای نووسم ئەلفا گۆشە تاودانە. بەیەکەی چیە پێورێت؟ بەیەکەی ڕاد لەسەر چرکە دووجا دەپێورێت. زۆر چاکە. باش، مادەم ئەمە بەیەکەی ڕاد لەسەر چرکە دووجا پێورێت، ئاگادار بە ئەتوانین یاسای دووەمی نیوتن ئەمە ئەفو گۆڕان لە گۆشە خێراییە بەم شێوەیە دابڕێژینەوە. ئەلفا پێشتر خوێندوومانە کاتە گۆڕان لە گۆشە خێرایی لەسەر کاتی خوێندرەوە، کەواتە ئەتوانین بڵێین دەلتا ئۆمێگا لەسەر دەلتا چی؟ کە ئەلفای کردە ئۆمێگا فاینال ناقص ئۆمێگا ئینیشیاڵ لەسەر دەلتا چی؟ واتە ئەتوانین یاسای دووەمی نیوتن بەم شێوەیە دابڕێژین. یاخود پەیوەندی ئەلفا بە هێندە بە هێڵەکەیەوە چی بوو؟ ئەیتی کردە ئار ئەلفا، کەواتە ئەلفای کردە ئەیتی لەسەر ئار. ئەمەشمان خوێندووە لە بەشیەکە. ئەتوانین ئەم جارە لە یاساکە چی دابنێین؟ زەبری بارنەگۆڕی کە ڕەتی لە جیاتی ئەلفاکە بنووسین ئەیتی لەسەر ئار. ئەمیش هەر بۆ یاسای دووەمی نیوتنە بێ. بۆ ئەمانەم هێنا دامنا، واتە ئەو هاوکێشانی کە ئەلفای هێنا هێنام لە ناو یاسای دووەمی نیوتنە دامنا، لەبەرەوی لە وزاری جاری وە بووە کراوە بە هەڵبژاردن و یاساکان بەم شێوەیە نووسراوە، ئاگاداری بە. ئەگەر بینەوە سەر ئەسڵی یاساکە کە وتمان بەرەنجامی ئەو زەبرانی کار لە تەنێکەکە نەبێت هۆی پەیدابوونی گۆشە تاودان، تێبینی کە ئەگەر گۆشە تاودان لێرەوە جیا بکەینەوە کاتە سەمەشنی زەبر دابەشی ئای بۆ ماندەرەکە تێبینی ئەڵین کاتێک ئەمە لە ڕێبەرێکە پرسیارێکی لەسرە، کاتێک زەبرێک یاخود زەبر کار لە تەنێک دەکات
ئەوە دەبێتە هۆیشی دەبێتە هۆی پەیدابوونی یاخود دروستبوونی ئەلفا گۆشە تاودان دەبێتە هۆی پەیدابوونی گۆشە تاودان. طبعا ئەم گۆشە تاودانە کراوە بە هەڵبژاردن کاتێک زەبرکار لە تەنێکەکە کام لەمانە پەیدا دەبێت. یەکێ لە هەڵبژاردنەکان گۆشە تاودانە و پێویستە هەڵی بژێری. باشە، بیرت نەچێ بەرئەنجامی زەبر و گۆشە تاودان هەمان ئاراستەیان هەیە، هەمان ئاراستەی هەیە ئاراستەی گۆشە تاودانە. بۆچی؟ چونکە ئەسڵەن ئەو تەنەی گۆشە تاودانێک پەیاکە بەهۆی بەرئەنجامی زەبرەکەوە. بۆیە ئەگەر زەبرێک بۆیە هۆی خولانەوەی تەن نەخێرابوونە، ئەو کاتە ئەو زەبرا پۆزەتیفە، گۆشە تاودانەکەشی پۆزەتیفە. ئەما ئەگەر تەنەکەی خێرا کرد، خێرابوونی تەن، واتە گۆشە خێرایی زیاد کرد. ئەگەر هاتوو زەبرێک، سەمەشنی زەبرێک یا زەبرێک با بڵێن کەم بەسمان بەرەنجامە زەبرەکەیە، نێگەتیڤ بوو، ئەو زەبرە پێچەوانەی جووڵەی تەنەکە کارەکە، واتە پێچەوانەی گۆشە خێراییە، بۆیە تەنەکە هێواشە بێتەوە. چیمان هەیە پێچەوانەی جووڵەی تەن؟ نمونەیەکی ئاشکرا، زەبری هێزی لێخشاندن هەمیشە دژی جووڵەیە، بۆیە هەمیشە بە پێچەوانەی گۆشە خێراییەوە کار لە تەنەکە کات. یاخود پانکەیە کاتێکدا ئەگیرسێنی زەبر بە هەمان ئاراستەی خولانەوەی پانکەکە بێ، بە هەمان ئاراستەی گۆشە خێراییە، بۆیە زەبرەکە پۆزەتیفە، گۆڕان لە گۆشە تاودانەکەش پۆزەتیفە. بەڵام کاتێک پانکەکە کوژێتەوە، زەبرێک بە پێچەوانەی جووڵەکەیەوە کاری تێکە، بۆیە ئەو زەبرە نێگەتیفە بێ، گۆشە تاودانەکەش نێگەتیفە بێ. ئەوەی مەبەستمانە لێرە بزانی هەمیشە زەبر و گۆشە تاودان هەمان ئاراستەیان هەیە، چونکە هەموو بەرەنجامی زەبرێک لەسەر تەنێک ئەبێتە هۆکاری دروستبوونی گۆشە تاودانێک. ئەگەر هاتوو تەنەکەی خێرا کردی ئەم زەبرە لە خولانەوە، ئەوە زەبرەکەت پۆزەتیفە و گۆشە تاودانەکە پۆزەتیفە و هەمان ئاراستەی گۆشە خێراییشیان هەیە. ئەگەر هاتوو زەبرێک بووە هۆکاری هێواش بوونەوەی تەن، ئەوە دیارە دژی جووڵەکەی کاری کردووە، واتە دژی گۆشە خێراییەکەی کاری کردووە، بۆیە گۆشە تاودانەکەشی هەرە بێت بە نێگەتیڤ، زەبرەکەش هەر بە نێگەتیڤە. بۆ نمونە زەبری هێزی لێکخشاندن ئاگادار بە. بۆشمان دەرەکەوێ گۆشە تاودان هەمیشە بە پێچەوانەی چییە لە یاساکەوە؟ بە پێچەوانەی زەبری بارنەگۆڕیە. بەڵام گۆشە تاودان ڕاستەوانەیە لەگەڵ بەرەنجامی زەبرێک، واتە هەرچەنە بەرەنجامی زەبر لەسەر تەنێک زۆر بێت، گۆشە تاودانێکی زیاتر بەو تەنە پەیاکە، کە ئەڵێن گۆشە تاودانی زیاتر مەبەستمانە گۆشە خێراییەکەی زیاتر ئەکات، واتە خێراتر ئەیخولێنێتەوە. ئەوە ئەگەر هەمان ئاراستە بێت، یاخود ئەگەر زەبرێک دژی جووڵە بێت، هەرچەنە زەبرەکە زیاتر بێ، گۆشە تاودانەکە دیسان زیاترە بێ، واتە دژی جووڵەکەی زیاتر زەبرێک مانەوە زیاتر هێواش ئەکاتەوە، کە واتە ئاگادار بە بڕی زەبر و بڕی گۆشە تاودان ڕاستەوە ناگۆڕێن. بەڵام گۆشە تاودان لەگەڵ زەبری بارنەگۆڕیە هەمیشە پەیوەندەکەیان پێچوانێ. ئەو تەنەی کە زەبری بارنەگۆڕەکەی زۆرە، ئەگەر بە هەمان زەبرکاری تێ بکرێ، گۆشە تاودانێکی کەمتر پەیاکات لە چاو ئەو تەنەی کە زەبری بارنەگۆڕەکەی کەم، واتە گۆشە خێراییەکەی کەمترە گۆڕە. زۆر چاکە. ئەمە لەسەر یاسای دووەمی نیوتن لە جووڵەی بەخولدا. چۆن لێرە لە جووڵەی بەهێڵیشدا تاودانەی کردەچی سەمەشنی هێزدا بەشی ئێم، ئەم دوانە بەرەنجامی هێزەکە و تاودانەکە هەمان ئاراستەن. ئەگەر هێزێک بۆ لای ڕاست کاری لە تەنەکە بکردایە، تاودانەکەشی بۆ لای ڕاستە بوو، لێرەش بە هەمان شێوە ئەم دوانە هەمان ئاراستەن. ئەگەر زەبرەکە بە ئاراستی میلی کاژمێر بێ، بە تەئید گۆشە تاودانش میلی کاژمێرە. ئەگەر زەبر پێچەوانی میلی کاژمێر بێ، بە تەئید گۆشە تاودانش پێچەوانی میلی کاژمێرە بێ. باشە، ئەوەی هەیە لێرە چەند پرسیارێکمان لە پیاچوونەوەکە هەیە شکارەکەین و وە دواتر دێنە سەر پرسیارە حسابیەکان بۆ شکارکردن. بیرت نەچێ ئێمە ئەم یاسایانەمان دانا لەجێی گۆشە تاودان، لێرە بۆ شیکاری پرسیارەکان لە داینامیکی خولانەوە پێویستمان بەم یاسایانە بێتەوە. وتمان زەبر بە پێی یاسای دووەمی نیوتن ئەکاتە ئای ئەلفا، ئەمە یاسای دووەمی نیوتن. ئاگادار بە ئەمانەوە بزانین لێرە ئەگەری هەیە لە شکاری پرسیارە حسابیەکانە چیتر بێتە ڕێمان. ئەگەر هەیە زەبر ئەم یاسای دووەمی نیوتنە، بەڵام ئێمە لە سەرەتای بەشی دووە یاسایەکمان بۆ زەبر خوێن. زەبرێک کردە چی؟ ئێڤ دی ساینی سێتە، کەواتە ئاگادار بە ئەم یاسایەشمان ئەگەری هەیە لە شکاری پرسیارە پێویست بێ بۆی زەبری پێ بدۆزینەوە. دواتر لێرە داینەن یەکێ لەم مانە نەزانراوە بێ و پێی بدۆزینەوە، واتە چی زەبرەکاتە ئای ئەلفا، چی زەبرەکاتە ئێڤ دی ساینی سێتە،
لم بابتي دايناميكي خلانوية لك هاتي شكاري برسارة بيس بانا بي ياخد ألفا ألفا أكات الدلتا أوميغا لسر دلتاتي واتا أوميغا فاينال ناقص أوميغا إن شاء الله سر دلتاتي ياخد ألفا أكات أي تي لسر آر ياخد هر يكي لتواري أساكي جولا كألفا تيا كقوش التاوداني تيا اگر یه پیوست بام بیا باش شکاری پرسیار هر چنا پرسیار کانی کتیا با کی پولی دوانزا اوی پیوست به امیاسای الفا خویه تی لگل امیاسای با شکاری پرسیار کان بلام آسایی ل پرسیار کا پیوست به کلا چواری آسای که بیا بود و زین اوی گوشا تاودن پرسیار کانی کتاب پیوستی نیا تنها ام یاسای کام جکات یاسای یکمی چواری آسای که یاسای گوشا تاودن ما بستی من لیره اگه در با الفا لری هر یک له معنی شو ادوزرتو لری اسای دو می نیوتنی شو ادوزرتو که پیوس معنی بی ای زبری برنگوری زبری برنگوری اما هش حالت زبری برنگوری من خوندو ال کتاب گوت معنی بی لبر من بی ابي هش حالت من لبر بی بو اگر پرسیال لسر هر یک له انا بو بر سای نیو تیر درابو اما زبری برنگوری بدو زینو لبر ای کرد چی ام ار دوجا ال را ان یک من هيا اوج ماره که بو هر شیوه کی دیار کرو بو نمونه بو القیکا بو پپکو لولکی پتو یک لسر دو با گوی پتو دو لسر پینجا با گوی نو بیش دو لسر سه با شیوه با هر شیوه نرخی که دیاری کرو اگر هاتو لپرسیار بارستای و نیو تیره او تنه معنی بو که پرسیاری لسر کرو او که تاتو این زبری بار نگوار رنکی او شیوه بدوزین و کلبر من کردو پیشتر لاش حالتا که اگر نش بو توانی پش بمیاسای بدوزین و ببستین بدوزین و گوشا تاودن والحال اگه در با ام یاسای انش پیوست بیه لام بابت یاسای دومی نیوتنم زور شاکم با صبوره که بسرین او باشا پیدا چونوی بشی دوام دقت کی ام پرسیارانه بین پرسیاری 19 الی تنیک با گوش خیرای کی نگور را خولیتو گوش خیرای نگور بیرد بیا سمشنی زبر و پی اسای دوامی نیوتن کات آی الفا الفا یعنی چی؟ یعنی گورا گوش تاودانه طبعا و تا گورا لگوش خیرای لکات کی دیار کراو دی خو اگر گوش خیرای نگور بیت اون بیان گانا گور بیت الفا صفر اگر الفا صفر بیا یعنی برانجام زبر لسر او تنه صفر هیچ برانجام زبر کی لسر نیه اگر در با ام پرسیار آلیا تنه با گوش خیرای کی نگور دخلی تو ای هیچ برانجام یک زبر یک هیک یاری تیب که گوش خیرای نگور بیاد یار زبری لسر نبو الی نه خیر اگر برانجام زبر کار لتنه کبکات او ابوی هوی تاودان پیابونی تاودان یا خود گوشا تاودان و تا هوی خیرابونو هوا جونو لبرو بل لگوش خیرائی نگورا بر انجام زبر سفر پرسیاری بیست اگر تنگ لباری هاو سنگ بون آبیا طبعا باری هاو سنگ بون سمشنی زبر سفر سمشنی هیزش سفر باشا اما او آگه اینه که زبر یک نیه کاری تیب که اگر لم پرسیار بیا الان تنگ لباری هاو سنگ بون آبیا اما معنی اوی هیز زبر یک کاری تیه ناکت اما نالی هیز زبر یک کاری تیه ناکت اگر یه زبر هبیه بلان بر انجام زبر کن لسری سفره و تا کوی همو او زبرانی لسر تا نکه یکا بس فر نگه زبر کاری تیه نکروه با نمونه رنگ بلی ما مصا چون باشا گریمان درگاه یک معنه بم شویه اما درگاه یکا تو لیرا پالی پیوانی بو ناو هاو رکشد لو دیو لدیو ناو پالی پیوانی بو درو هر دوکتان لهمان خالا کاری تیه کن دو هیز خان سری با دو آراسی پیچوانه اگر هیز هر دوکتان یکسان بیه لبره یه هیچتان با قوتر نابل نه هیچتان اوکاتا درگاه که نخولی تو ایا زبری لسر هی یا نه زبری لسر هی لبری تو هیز خستو سری او یز زبر دروس اگا اوش هیز خستو تا سری اوش زبر دروس اگا بس بر انجام زبری هر دوکتان صفرا لبروات نخولی تو دا بابلین درگاه که توشی خولانوا نبوا که اتلم حالتا معنی تنگل باری هاو سنگیا ماو تو چکو وستاو
بەڵام زەبری تۆ ئەگەر با بڵێن 20 نیوتن مەتر بێ زەبری هاوڕەکەت سالە 20 نیوتن مەترە چونکە دژاڕاستان ئەو کاتە بەرەنجامەکە یەکا بە سفر بەڵام هەر یەکێکتان زەبرێکتان خستۆتە سار دەرگاکە کۆی بەرەنجامەکەشتان کرویەتی بە سفر کەواتە ئەگەر تەنێک لە باری هاوسەنگیا بوو مانای ئەوە نیە هیچ زەبرێک کاری تێ ناکات بەڵام مانای ئەوەیە کە بەرەنجامی زەبرەکان لەسەری سفرە پرسیاری 21ش ئەمە لە وزاری ساڵەگات بووە ئەڵێ دوو لولەک هەمان نیوەتیریان هەیە لەسەر لێژیە خلۆرەبنەوە بێخلیسکاندن ئەم بێخلیسکاندن واتە خلۆربوونەوەی تیا بارستایی لولەکی یەکەم دوو ئەوەندەی بارستایی لولەکی دووەما واتە ئێمی یەک دوو بەقەدەر ئێمی دووە بڕی ئەو زەبرە چەنە کە کارەکاتە سەر لولەکی یەکەم بەراورد لەگەڵ ئەو زەبرەی کارەکاتە سەر لولەکی دووەم زۆر چاکە سەیرکە یاسای دووەمی نیوتن زەبرە کاتە ئای ئەلفا ئای بکەرەوە ئەکاتە چی ئێن ئێم ئار دووجە ئەوەش ئەلفا ئێستا پەیوەندی نێوان بارستایی و بەرئەنجامی زەبر سەیرکە ئەگەر بارستایی زۆر بێت زەبرێکی زۆریشمان ئەوێت تەمان زەبرێکی زۆرمان ئەوێت بۆ جوڵانی نەک بارستایی زۆر بێ لە زەبرێکی نەگۆڕا بارستایی زۆر بێ ئەگەر تۆ زەبرمانە ئەوەیە زەبرێکی زۆرت ئەوێ بۆ خولانەوەی نەک بارستایی زۆر بێ بڵێ ئیتر زەبرەکەشمان زەبرێکی زۆرمان هەیە یاخود با بڵێن زەبرێکی کەممان هەیە ئەو کاتە بە ئاسانیان توانین بیخولێنینەوە بارستایی زۆر بوو زەبرێکی زۆرت ئەوێ بۆ خولانەوەی ئەگەر بارستایی یەکەم دوو ئەوەی بارستایی دووەم بێ مادام پەیوەندیەکە پەیوەندیەکی ڕاستەوانەیە کەوا تامە دوو ئەوە بێ بڵێن زەبرەکەش چییە زەبرەکەش دوو ئەوەیە زەبری چێ مادام بارستایی یەکەم دوو ئەوەی بارستایی دووەمە کەواتە زەبری یەکەم دوو ئەوەی زەبری دووەمە لەبیری نەکەی کەواتە دوو هێندەی زەبری کار کردووە لەسەر لولەکی دووەم ئەوەیان کە بارستاییەکەی زۆرترە زەبرێکی زۆرتری شێوێ ئەمە لەسەر داینامیکی خولانەوە با بزانین ئەو پرسیارە بیرکاریانەی لەسەر ئەم بابەتەیە چین شیکاریان بکەین بچین بۆ نمونەی دوو جیم خوێندکارانی عزیز سەیری نمونەی دوو جیم بکەن ئێمە یاسای دووەمی نیوتنمان لە جوڵەی بەخولا باس کرد بەڵام چەند یاسایەکمان هێنا بۆ نمونە گۆشت تاودان چۆنە دۆزرایەوە یاخود زەبری یاسایەکی تری لەسەر تایبەشی دووە ئەوانەمان پێویستە بێ با لەم نمونەیەوە دەست پێ بکەین ئەڵێ یاریزانێک تیرێک بە ئاراستەی تابلۆیەک دەهاوێژێت ئەویش بە خولانەوەی باسکی ئەها بەم شێوە بە دەوری ئەنیشکیدا لە بازنەیەکی شاڵی سەیری ئەم بەشەکە زەبری بارنەگۆڕی باسکی و تیرەکە بە دەوری تەوەری خولانەوەکە 0.075 کیلۆگرام مەتر دووجایە زەبری بارنەگۆڕین واتە ئای کەواتە لێرە زەبری بارنەگۆڕینمان پێدراوە زەبرنا زەبری بارنەگۆڕین لە کاتێکا درێژی باسکی 0.26 مەترە ئەگەر لە بازنەیەکی شاوڵیا بەم شێوەیە دەستی گەڕان بێتەوە تیرەکە یاش بێت تێبینی کە ئەم درێژیە ئەبێ بە نیوە تیرەی بازنەکە چونکە ئەم بازنەیە بەم شێوەیە تەواو ئەکرێ ئەبێ بە نیوە تیرەی بازنەکە مانای وایە درێژی باسکی کە دیە 0.26 مەترە ئەلێرەوە بەم شێوەیە ئەوە دیە درێژی باسکێتی ئەبێ بە نیوە تیرەی ئەو ڕێڕەوە بازنە شاوڵێش کە لەسەریا سوڕێتەوە پاشان چی تری وتووە ئەگەر لێککەوتە تاودانی تیرەکە لە کاتی دەرچوونە لێککەوتە تاودان واتە ئەیتی ئەیتی بێداین 45 مەتر لەسەر چرکە دوو جابێ بەرەنجامی زەبر ئەکا بەچی ئێمەش زانین بەرەنجامی زەبرە کاتە ئای ئەلفا لێرە ئایمان هەیە زەبری بارنەگۆڕین تەنها ئەلفامان نییە ئەچین ئەلفای بۆ دۆزینەوە چۆن مادام لێککەوتە تاودانمان هەیە لە پەیوەندی لێککەوتە تاودان و گۆشە تاودانەوە گۆشە تاودانە کاتە ئەیتی لەسەر ئاڕ ئەمە لە بەشی یەکەم یاسایەمان خوێندوو کەواتە ئەمە یەکسانە 45 دابەشی 0.26 بزانین ئەنجامەکانمان لەبەردەست بێت بۆ ئەوەی ئەونم حاسیبە بەکار نەهێنین 173 ئەمە 173 ڕاد لەسەر چرکە دوو جار لەبەری گۆشت تاودانە پاشان ئەگەڕێینەوە بۆم یاسایە ئەڵێن سەمەشنی زەبەر وتمانە کاتە ئای ئەلفا ئای 0.075 ئەلفاکەش 173 ئەما کاتە 13 نیوتن کەڕەتی مەتر ئەمە نمونەکە وابزانم پرسیارێکی ئاسان بوو هیچ گرانی تیا نییە
باش بچین بۆ پرسیارێکی تر ئێستا لە ڕاهێنانەکە پرسیاری یەک شکارەکەن لە هەمان ڕاهێنان پرسیاری یەک شکارەکەن لە ڕاهێنانی ئەم بابەتە خۆی با پرسیاری یەک شکار بکەین بزانین پرسیاری یەک چیمان پێڵێن پرسیاری یەک ڕەوڕەوەی گۆزە دروستکەرێک لە شێوەی پەپکەدایە نیوەتیرەکەی 0.50 مەترە نیوەتیرەواتە ئاڵ لێرە لە دراوەکان جیاماکرۆتەوە 0.50 مەتر بارستایەکەی 100 کیلۆگرامە بە دەوری تەوەرەیە کاخولێتەوە بە گۆشە خێرایی 50 ڕیف لەسەر مینت گۆشە خێراییەکی 50 ڕیف لەسەر مینت ئەگەر لەمە بێ گۆڕی نەمەیەکەیە ئەبێ ڕاد لەسەر چرکە بێ ئەڵێ وەساکە ئەتوانێت ڕەوڕەوەکە بوەستێنێت بیوەستێنێت یعنی گۆشە خێراییەکەی ئەکات بە سفر بۆ ئەوش پارچە قوڕێکی تار بە لێواری ڕەوڕەوەکە دەنووسێنێت بۆ ماوەی 6 چرکە ئەلف گۆشە تاودانی ڕەوڕەوەکە چەنە ئەلف ئاگادار بە گۆشە خێرایی سەرەتاییمان هەیە کاتمان هەیە گۆشە خێرایی کۆتاییش سفرە ئیاسای گۆشە تاودان خۆی ئەتوانێ گۆشە تاودانمان بۆ دروست بکە کە ئەڵێ گۆڕان لە گۆشە خێرایی دابەشی کاتی خاندرەوە گۆڕان لە گۆشە خێرایی واتە گۆشە خێرایی کۆتایی ناقص سەرەتایی دابەشی کاتی خاندرەوە ڕەنگە بڵێ ئیمام مووسا نمونەکەی پێشتر بووە بەم یاسایانە دۆزیەوە ئەخر نمونەی پێشتر ئیتی درابوو لێکەوتە تاودان درابوو لەبەرەوە بە لێکەوتە تاودان دۆزیمانەوە بەڵام لێرە گۆشە خێراییەکان دراوە لەگەڵ کاتی خاندرەوە باشە تەنها ئەوەی گرفت بێ ئەم گۆشە خێراییە ڕیف لەسەر مینتە پێویستە بیکەینە ڕاد لەسەر چرکە بزانین چۆن ئەیگۆڕین ئەڵێن گۆشە خێرایی سەرەتایی 50 ڕیف لەسەر مینتە ئەمەش یەکسانە 50 ڕیف چۆنە بێ بە ڕاد کە ڕەتی دوو پای منی دواتە دقا یەک دقا چەند چرکەیە 60 چرکەیە بزانین ئەنجامەکەی چەندمان دەرکردووە پێنج پۆینت بیست و چوار دەرچووە پێنج پۆینت بیست و چوار کەواتە ئەمان کاتە پێنج پۆینت بیست و چوار ڕاد لەسەر چرکە بیەنە لێرە داینە ئەمە یەکسانە ئۆمێگای فاینال سفرە چکا وەستێتەوە پێنج پۆینت بیست و چوار کاتی خاندراو شەش کەواتە ئەلفا یەکسانە سالب 0.87 ڕاد لەسەر چرکە دوجە تێبینی کە سالب دەرچووە بۆ چونکە هێواش بۆتەوە وەستێنراوەتەوە وتمان لە وەستانەوە گۆشە تاودان سالبە بێت چونکە زەبرێک کار لە تەنەکە ئەکا دژی جووڵەی تەنەکە کەواتە زەبرەکەش بێت سالب بێ لە باڵێ و زەبرەی کە وەساکەی خاتە سەر ڕەوڕەوەکە چەنە یەڵێن زەبرەکە کاتە ئای ئەلفا چونکە بە ئێف دی ساینسێتا دەرناچێت لەبەرەوی ئێفمان نییە کاتە ئای ئەلفا ئەلفامان دۆزیەوە سالب 0.87 ئایش دەرەکەین لێرە لەبەرەوی باسی پەپکەی کردووە لەبەرمانە زەبری بارنەگۆڕی پەپکە یەک لەسەر دوو ئێم ئار دووجە کەواتە ئای یەکسانە یەک لەسەر دوو بارستایەکەمان چەند بوو 100 کە ڕەتی نیوەتیرەکە چەنە 0.5 دووجە یە تەبعەن 0.5 دووجای بکە 0.25 کە ڕەتی 100ی بکە هەر 25ەکە دابەشی دووی کە 12.5 کیلۆگرام مەتر دووجە پاشان هێنین لە یاسای زەبرەکەدا هێنین ئەڵێن کەواتە زەبرەکە یەکسانە 12.5 کە ڕەتی سالب 0.87 کەواتە زەبرەکەتە سالب ئەم دوانە کە ڕەتەکەی بە سالب تەبعەن دەرەچیە نیوتن مەتر تێبینی کە زەبرەکەش سالب دەرچووە لەبەر ئەوەی ئەم گۆزەیە وەستێنراوە وەستاکە وەستانوێتی هێواشی کردوەتەوە خاوی کردوەتەوە وەستانوێتی کەواتە بێت زەبرێکی کربێت سەری دژی جووڵەکە بێ و زەبرێکی سالب بوو بێ ئەتوانن پرسیاری دوو بۆ خۆتان شکارکەن لە هەمان ڕاهێنان پرسیارێکی ئاسانە و زیاد لەم پرسیارە ئاچێ تەنها تای پاسکیلە زەبری بارنەگۆڕی تای پاسکیلیش بە هەڵقا دای ئەنێن باشە پێداچوونەوەی بەشی دووەم پرسیاری 22 ئاسانە دیسان بە خۆتان شکاری بکەن ئەچینە پرسیاری 23 لە پێداچوونەوەی بەشی دووەم پرسیارێک شکارەکەین پرسیاری 23
ام پرسیاری بسیار لپیت آشنایی باشی دوما پرسیاری بسیار معنی لپیت آشنایی باشی دوام بیکنن سر پرسیاری بسیار لپیت آشنایی باشی دوام باید ملی را بیدوزینا باشا پرسیاری بسکسی بزنی چی من پیاله پیاماناله خولینکه اکی بازنهی اصوی بارستایکی 350 کیلوگرام اما ام بارستایی 350 کیلوگرام ام قلمه من بکلگم باشا نیواتی رکی 1.5 متر آر 1.5 متر یک پوین پینج متر بر سیاکه شد بانچانه 350 کیلوگرام خولین را به هر راکشانی پتیکو که بلیوارکه بستره بو علی خولین که که بازنی آسوی بمشیوه پتیک بلیوارکه یتی بمشیوه راکش رو اخولین رتو شاولی نیه تا پتا که شور بو بیتو اها توزه بم شوائی کم بوی بزانی اسویه شاولی نیه آوه دندن رو آوه دندن رو بزیم لیوه نکاتوان نیه بکن پتک بلیو عرکه و راکش رو علی خولین رو بوی پتک و که بلیو عرکه یتی زبری پیویز بو خولانوی خولین که که لوستانو دبیتا چند لوستانو یعنی اومیگا اینیشیال من صفر بو اوی گوش خیره اکی واتا اومیگای فاینال ببیتا 3.14 راد لسر چرکه لماوی چنه که؟ لماوی دو چرکه ده باشه داوی چی لیه کردوینم پرسیاره؟ داوی زبری لیه کردوین سمایشنی زبری یا خودو زبری که یه تسری چن ایسا ایما یاسای دو می نیوتن اگر بیان این شکاری بکن و تپن زبره که اتا آی الفا بوی زبر بدوزینو زبری برنگوار من پیوسو الفاش من پیوسته طبعا خولین که یکی بازنه یا سوی خولین که لشیوی پپکایا لطبعی تازه کتبکش اپیوتوین لشیوی پپکایا زبری برنگواری پپکش من لبره یک لسر دو ام آر دو جای که واتا ما یک سانه یک لسر دو برستایا که من 350 نیواتی رکش منزانی 1.5 دو جای نکن که واتا زبری برنگار رین اکب زنی انجام که چند در چوا 393.75 393.75 393.75 کیلوگرام متر دو جام زور شاگه او آی من در کرد ای الفاش من در کرد الفاش با جیه در کرد الیرا آگه در با علم توزه الفا الفا کاتا چی مادم اومیگای فاینال و اومیگای انیشال و کاتمانه کواتا یاسای الفا خوی اومیگا فاینال ناقص اومیگا انیشال لسر دلتاتی الفا یک سانه اومیگای فاینال 3.14 ناقص اومیگا انیشال صفر چکل وصانوی دابشی دو یا 3.14 دابشی دو 1.57 راد لسر چرکا پاشانه یعنی لمی اصایا دانین کواتا زبره کمان اکسانه آی من دوزیو 393.75 الفاکش 1.57 لیره زبره کمان پوزاتیف در چوشکا خیره بوا ام خولین که خیره کراوا نگه واش بو بیتوا انجام که بحاسبه لیک دروار چن اگدر چوبا نیوتن متر که واتا لم پرسیاره زبر اکاتا آی الفا نه آی دراوا نه الفا چون آی من دوزیو هی پپ که لبری برسای نیوتی رو مانه یا زبری بر نگور رکی من لبره یک لسر دو ام آر دو جا که واتا ام و آر من هی نده من نه الفاش من دوزیو لرگی اومگا فاینال ناقص اومگا انشال دا بشی دلتا تی باشا بچین با پرسیاره کی تر بر رزان پرسیاری 38 تام با شکار کم اما یکی که لو پرسیارانه که بشه یکی گشتی خوان کاری پولی 12 به آسانی لیتی نگد ایوا موای بجوانی جو بگری با ایلم پرسیاره بباشی تیه بگی تو هیچ گرفتی کرد نمینه ما مصای جان
تو ام بابت تاوکن اینجا و سینواتا پرسیاری ترمان ماو چند پرسیاری که ترم ایش کار کم لن بابت ما و سجن پس ما زردش بو نایت سر ام کرسی دانشی والا همو جاره والا کمپیتر کو انجا ما کم پی اللہ ایدو خود کمپیتر کلبر دست سه وای ایش فکری من زر داشت توش فکرت پیه خون کار آنقدر دار بن یکی لب پرسیاره وردگانی باشی دوم پرسیاره که پیوندی که راست و خوی با پولی یانزا و های لبشی سی که لپولی یانزا یا سکانی نیوتن مان خوند و بر انجامی هز مان خوند و لسر تنگان با تایبت که لسر روی کلیش خلو را بونه و چون بر انجامی هز مان دوزی و باوشی و ایلی را پیوز مانه بیتو ام پرسیاره پیوتوین بارسای 12 کیلوگرم اما بارسای که ام شینه ام چوار گوشه شینه با پتی که بس رو بسری خلوکه که اتیا پر بو نیو تیره که ده سانتی متره اما خلوکه که نیو تیره ام خلوکه آر ام نیو تیره ده سانتی متره بو ایره بو چق نیو تیره که ده سانتی متره وگلوینه که دیاره طبعا موینه یاده تو دانی بارسای که برو دامینی لیجیه که دو متر لسد شرکه دو جایوات هم بارسای برو خواره و دیه برو خوار رو ولی اجرا که بام تاو دانه دو متر لسر شرکت دو جلسه تیر از آگا که برو خوار و دام نه توری خلانه خلوک که رو ولی اجرا که صافن لیره لگل ام رو ولی اجرا اما آنها هجمار که هیزی گرجی پت که طبعا ام پتا سیری کن اما بارسه که باوی پتی که بام خلو بسرم خلوکار روش تو ام بارسه دیت خوار و طبعا ام خلوکی لریم پتو نه لیم بارسه زور با سرعت بیت خوار و تا بتاو دانی که اتنا خوار و سر باز بیه ورده ورده به هیز یک دیتا خوار و لیر ام پتا دجی جولکی هیز یکی کمی خستو تا سری تاکو زور با سریعی نکه ات خوار و اصاله و هیز یکی ام پتا درستی کردو لسر ام بارستا یک بم شوی بارسه اگه دیت خوار و پتا که دجی جولکی هیز یکی خواد سری چن اول خیلف لخی با زبری بارنگوری خلوکا کچنه آی بوم خلوکه چنه لقی جیم گوش خیرای خلوکه که دوای دو چرکه لدست پیکنی باز جولا لوستانه و چنه باشه لقی الف سرطا علی افتی چنه ام افتی اگر ایمه یزی گرژی لسرم پتا بدوزینو بچی نیاسای دوامی نیوتن بکار بینیم که علی اما سرطا اگه ها اگه دار بما شکار نابه باز اما یتیب گیمو بولیسم آی الفا طبعا تو بلای ماموسا اما کاته چی؟ اما کاته اف دی ساینی سیتا چکا زبر میاسایی هیا بیل ایاسای دو امی نیوتون ام یاسا سرکی زبرش کلا باشی دو اخوان ما اف دی ساین سیتا اما اف تی اکیه دی باش اما اف تی اکیه بس ایم الان پرسیارا آیش خوی داوکاری که تره آی من نیا که واتا در نا چیه بما که واتا نا توانین پش با میاسای بستی ناگه در با اما منوسی بوی بزانی که بما شکار نا بیا ای چاره سر من چیه؟ چاره سر من اوه بچین سمشنی زبر لسر روالی اجکا دیاری بکن اگر سیری که اما روالی اجکا آیا چن هیز لسر ام روالی اجکا کار لم تناکا با تأکید افتی من هی تریبا با روالی اجکا که واتا و یکی لحیز کانا افتی ای اگر هیز یتر نبی اما راب کشی چون ام بارس آیا لخویو دیتا خوارو لخویو نا که واتا دیار هیز یکی تر بم آراسته یه هی بوی بارس آیا کاتو تا خوارو ام هیزش آماجی پی نکراو واتا نیو تو کسی اگر رای کشاو تا خوارو که واتا هیزگ ایلا هیه بزاینم هیزه چیه اما زاین هیزی کشکرین زوی اف جی مانه میشه برو خواره و برو چقی زوی لروی لیجا لپولی یانزه خواندو تا همیشه اف جی پیویستی باشی تل کردنه بو چون که اف جی لاره لگر روی لیجا که پیویست شی تلی بکن ها اما روی لیجا که ام پیگ نری روی لیجا ام پیگ نرا بو رو لیجا که اگه دار با لروی لیجا توری اکس امه رو لیجا که تری بر رو لیجا که ابیتا توری اکس همیشه روی لیج بکه با توری اکس باشه اوی اف اینی شیل سرا لروی لیجا بی که با توری وای واتا توری اکس وای بسوره نبو با پی رو لیجا که امش توری وای استا اف تی لسر کام توره تریبا با کام تور وای ان اکس با تأکید اکس اگر ایما بر انجامی هیس لسر توره اکس که ام دوانه بدوزینو او کاتا لری بر انجامکو اتوانین اف تی بدوزینو باشه اف جی پیوی سی بشی تلاوت من پیگنری که اندیتا شو دیتا سر رو لیجا که
پێکنەرێک شاندێتە سەر تەوەری وای واتە دژ ئاراستەی ئێف ئێن گۆشەی ڕووەلێژەکە 37ە لەبیرت بێ هەمیشە گۆشەی ڕووەلێژ هەمان گۆشەیە لەگەڵ چیە هەمان گۆشەی ئێف جیە لەگەڵ تەوەرەی وای چونکە لە سێ گۆشەیەکی گۆشە وەستاوە بەم شێوەیە بە ئەمە مسرمەوە لەبەر چاوتان دیار بێ ئێرە 37 ئێرەش 90 ئەی ئێرە ئێرە 53ەکە ئێ باشە بینی ئێکس وای چەنە بینی ئێکس وای 90 واتە لە ئێکسەوە بۆ وای 90 ئێ 53 لام لایە ڕۆشت بێ لەگەڵ ئێکسا بۆ وای چەنی ماوەتەوە دیسان 37ی ماوەتەوە لەبەرەوە هەمیشە گۆشەی ئێف جی لەگەڵ تەوەری وایە هەمان گۆشەی ڕووەلێژەکە ئەبێت گۆشەی ئێف جی لەگەڵ تەوەری وایە هەمان گۆشەی ڕووەلێژەکە ئەبێت مادامی ڕووەلێژەکە 37ە هی ئێف جی لەگەڵ وایە بە هەمان شێوە 37ە ئەشتوانی بڵێ من ئەم گۆشەی ئێف جی لەگەڵ ئێکسا دۆزمەوە ئێرە 37 ئەوێ 53 بۆی باریکام بکەن بە 90 بە 53ەکە شیتەڵی بکەیت بەڵام ئێمە لێرە هەر بە 37ەکە شیتەڵمان کردووە بۆی هەمان گۆشەی ناو پرسیارەکە دابنێنم باشە لێرە ئەمە ئێف جیە شیتەڵ بوو ئێف جی یەکیان بۆ تەوەری وای ئەوەی تر بۆ تەوەرەی ئێکس کە تەریبە بە ڕووەلێژەکە گۆشە لەگەڵ کام لابێ ئەو لابێ بە تەنیشت تەنیشتیش لە کام نەخشایە لە نەخشەی کۆساین کۆساین ئەکاتە تەنیشت لەسەر ژێ بۆیە گۆشە لەگەڵ وایەکەیایە لەبەرەوە تەوەری وایەکەیە بێتە ئێف جی کۆساینی 37 بەڵام ئێکسەکە بێ بەچی لەبەرەوەی گۆشەی ئێرەمان حساب نەکرووە لەگەڵ ئێکسا بێتە لای بەرامبەر بەرامبەرش لە نەخشەی ساینایە لەبەرەوەی ساین ئەکاتە چی ساینی سێتە بەرامبەر لەسەر ژێ کێ بەرامبەرە ئەو لایکە گۆشەکەی لەگەڵانیە ئێرێ ئێکسەکەیە کەواتە هەبێتە ئێف جی ساینی 37 باشە ئێستا ئێف جی مان شیتەڵ کرد ئەمە لەبیر نەکەی لە ڕووی لێژە هەمیشە ئێف جی شیتەڵ کە بۆ تەریب بە ڕووەلێژەکە و لەگەڵ ستون لەسەر ڕووەلێژەکە ئێستا لەسەر تەوەری ئێکس واتە لەسەر ڕووەلێژەکە چەند هێزمان هەیە سەمەشنەکەیان وەرگرە بەرەنجامیان وەرگرە دوو هێز یەکیان ئێف جی ساینی 37 کە بۆ خوارەوە ئەوەی تر ئێف تی کە دژ ئاراستەیە ئێمە وتوان ئەم بارستایە لە خۆی نایەتە خوارەوە ئەگەر هێزێک نەبێ ڕای نەکێشیە ئێستا بۆمان دەرکەوت ئەوەی کە بارسایەکە هێناوەتە خوارەوە کێشی گۆیەکەیە یەکێک لە پێکنەرەکانێتی پێکنەری ئاسۆیی کێشی گۆیەکە یاخود ئەو پێکنەرەیە کە تەریبە بە ڕووەلێژەکە واتە ئێف جی ئەیهێنێتە خوارەوە باشە ئێف جی ساینی 37 ئەوە یەکێکە لە پێکنەرەکانی کێش ئەمە هێزێکە و تەنەکە بەرەو خوارەوە ڕاکێشە ئێستا بڵێن سەمەشنی هێز بە پێی ڕووەلێژەکە کەوتمان تەوەری ئێکس چەند هێزە بەرەنجامەکەی وەرگرە دوو هێزە ئێف جی ساینی 37 لیدەر چیە ئێف تی بۆچی لیدەر چیە لەبەرەوەی ئاراسەکەیان پێچەوانەی یەکترە لەبەرەوەی ئاراسەکە ئێف جی بەرەو خوارەوە هێنێ ئێف تیەکە هەوڵدات بەرەو سەرەوە ڕایکێشێتەوە بەڵام قوەتی ئێف جیەکە دیارە زیاترە هێزەکەی گەورەترە بۆیە بەرەو خوارەوەاتوو ئێمەش هەمیشە گەورە ناقز بچووکەکەین گەورە ناقز بچووکەکەین بەچی زانیمان ئێف جی ساینی 37 گەورەترە لە ئێف تی لەبەرەوەی تەنەکە بەرەو خوارەوە هاتووە دیارە ئەم لایە گەورەترە ڕایکێشەوە باشە لە یاسای دووەمی نیوتنە بەرەنجامی هێز ناکاتە بارستایی کەڕەتی تاودان یاسای دووەمی نیوتن سەمەشنی ئێف کاتە ئێم ئەی یەکەواتە لە جێی بەرەنجامی هێزەکە ئێم ئەی دانین تەبعاً بە پێی ڕووەلێژەکە ئەمەش یەکسانە بارسایمان پێدراوە ئێف جی ئەتوانین بکەینە ئێم جی ساینی 37 ناقس ئێف تی ئێستا ئێف تی ناقسە بیە نام دیوە بێتە موجب ئێم ئەی لەم دیو موجبە بیبێ ئەو دیوە بێ بە سالب کەواتە بێتە ئێم جی ساینی 37 لێی دەرچێ چی ئێم ئەی ئێستا ژمارە دانە پرسیارەکە حەلە بێ کەواتە ئێف تی یەکسانە بارستایەکە 12 تاودانەکە 9.81 ساینی 37 ناقس بارسایەکە وتمان 12 تاودانی کە تەنەکە پێی دەدەخوارەوە ئەی نەک تاودانی کەوت نەخواروی سەربەست داوێ پێمان دوو مەتر لەسەر چرکێ کەواتە ئێف تی یەکسانە 46.7 نیوتن بەم شێوەیە هێزی گرژی پەتەکەمان دۆزیەوە ئەمە لقی ئەلفی هیوام وایە بەباخشی تێگەشت بێتن چونکە پرسیارەکە تۆزێ وردە ئاگادار بە بزانین لقی با داوای چیمان لێکە باشە بەم شێوەیە لە بەرەنجامی هێز بە پێی ڕووەلێژەکە توانیمان ئێف تی بدۆزینەوە لقی با ئەڵێ زەبری بارنەگۆڕی ئەما سڕمەوەم شیکارە چونکە پێویستمانە بێ ئەم جارە لقی با زەبری بارنەگۆڕی خولۆکەکە چەنە لقی با ئای چەنە کە نووسیشمانە
يرنا توبلي ما وصل خلوكا اقل شيء باب كاب بمشي ويا يقل سردو ام ار دو جاي اگر تو يقل سردو ام ار دو جاب دابني ام بارستاي من هي 12 كيلوغرام بس زبري بارنغوري ام خلوكي خو بارستاي ام خلوكيت بي ندراوا بو يا ناتواني لو بيدوزيتو اي ام بارستاي شي ام بارستاي هي ام تنك خلسكاوت خوارونه خلاوتو ام زبري بارنغوري خلوكا كمانويا اگر بي يقل سردو ام ار دو جا دايبنين وباب كاب دايبنين او کاته بارستای خلوکه کمان نیه در ناشه یکل بارستای خلوکه کنه بو بو پیوندیانه در نشو کله برمان کرد وش حالته او کاته مجبورین پش به اسای 2 نیوتن بستین کاله زبره کاته چی اکاته آی الفا کاته آی جاب کرا ولی رو زبری برنگوری بر انجام زبر لسر الفا باشه اسا پیو سب چین چی بو بیانین زبر زبر لچو بیانین اما اسای 2 نیوتن من بکاری نه بو دوزینوی الفا ای اسای کی تری زبر اوش چیا؟ اف ها زبرکاته اف دی ساینی سیتا بس ایریه رکید او هزه کار ده خلوکا که چیا؟ هزی گرژی پتکه بوی ام اف اف تیا چکه ما زبری برنگواری خلوکا دوزنو ای الفا لک شو بیانین الفا لبروی تاودان معنه لیکوتا تاودان معنه ای تی اکاتا آر الفا کواتا الفا اکاتا ای تی دابرشی آر لبروی لیکوتا تاودان معنه چنه لیکو تو تاو دانه که دوه هم تاو دانه به هلا نیو تیره که دابو نیو تیره که من نوسیو اها ده سانتی متر بو با متر او پویند یک یم الفا که تا بیست رات لسر چرکه دو جا که تا الفا من هی با مرحله بی نسمه اینجا جماره کن دانی یفتیه که من دوزیو چلو شش پویند حوت دی چیه لیره تیبینی که دی واتا دوری خالی کاریگری هی زکا با توری خلانوی طبعا لك ايش هي خلوكا يا دوري كاري خالي كاري غيري هي زك بو توري خلانا ورك بقد ني وتيري بيشتري جوتو مان هر كاتي هي زك لليواري تن كاري كرت او ار دي يكسانا بن او بت يبيني لاي خوب نوسا هر هي زك لليواري تنك لشوي باب كال شوي بازنا وات ني وتيري هي كاري كرت ار دي يكسانا بن كاتا دي يك او بوين يك كارتي سايني امش انا غدار با ساينس يحو دانا ني تشكو تو ايش لسر خلوكا كيا اها او افتيا اوش دي كيك كواتا ستونا ساين ان وات كاكا بيك غوش تاو دانا كمان دو زيو بيس باب زي ان جامي زبري بارنا غورا كمان شان بودر شو زبري بارنا غورا كا ليرا او بوين بيس تو سي در شو او بوين بیست و سه کیلوگرم با تأکید متر دو جا اما شکیه تریل دعوی کاری کام بود باشه ای لقی جیم دعوی چیه کار لقی جیم علی آیا گوش خیره آیا که بیا بچن اگر دوای دو چرکه دلتاتی دو چرکه بیا لوستانه و واتا اومگا اینشالی صفره دستی با جولا کر بیا یه ما زور آسانه لیاسه گوش تاودانه و دره چه چون یا یاسه یکمی جولا لچواره یاسه که اومیگا فاینالا کاته اومیگا انشال زاید الفا دلتا تی اما یاسه یکم لچواره یاسه که جولا واتا یاسه گوشت تاوده انشال از رک خراواتو اومیگا انشال صفره الفا من دوزی و بیستا کاتی خان رای داو دو که واتا هم اومیگا فاینالا کاته چل راد لسر چرکم یک چبوله پرسیاره ورده کن کشکر من کرد لهم پرسیاره باشه با پرسیاری که تری شکار بکنین لو پرسیارانا پرسیاری رقم چل شکاره که ما اونسا زردش چنه کات ما ما برا حود اقا کات ما ما یمش دو پرسیار ما نایه ترم دو پرسیار حوتی ویز دی ویز چنه کاتی ویز رنگ دادا قایق ما بیو اموانه اش کو تای پیدین پرسیاری چل سیری پرسیاری چل کم برزن الی پتیک بسر خلوکه یک آتیا پرده بید ام پرسیاره وی نینه داوا پتیک بسر خلوکه یک داتیا پرده بید که با دوری توری که جگیر داده خلوکه تاوا به هوی بارستایی خلوکه کهو هیزی لکشاندنی نیوان پتکه و خلوکه که هیزی گرژی پتکه لدولای پتکه دا یکسان نابید باشه پتیک بسر خلوکه یک آشوار رو بید و گری مانم خلوکه که پتیک بسرم خلوکه آشوار با تو بمشیو
بە هەردوو لای چکڵی هێزی گرژی لە هەردوو لای پەتەکە یەکسان نابێ کەواتە دیارە پەتەکە بە هەردوو لایە شۆڕ بۆتەوە لێرە ئێفتی یەکمانەیە با بڵێن ئێفتی یەک لێرەش دانەیەکی ترمانەیە کە کار لەم خولۆکەیەکان لە خولانەوە ئەم خولۆکەش تەوانە بێ بە دەوری چیا بکرێتەوە بە دەوری چەقەکەیدا چەقەکەی بێ بە تەوەرەی خولانەوە باشە باشە مزانی چی تری وتۆ ئەگەر هێزی گرژی لە یەکێک لە لاکانی پەتەکە سەد بیست نیوتن و لە لاکەی تر سەد نیوتن بێ باشە ئەمە سەد بیست نیوتن ئەمە لاکەی تر چانێک سەد نیوتن خولۆکەکە لە شێوەی پەپکەیەکی ڕێکدایە لە شێوەی پەپکایە بۆی زەبری بارنەگۆڕی پەپکە دانین بارستایەکەی دوو پۆین یەک کیلۆگرامە نووسی ومانە بارستای خولۆکەکە لە شێوەی پەپکایە دوو پۆین یەک کیلۆگرام و نیوە تیرەکەی ئەمە نیوە تیرەکەیەتی بە ڕێزان چەند ئیداوە نیوە تیرە ئۆ پۆین هەشتاو یەک تێبینی کە ئایا لە لێوار کاری کردوویان نا ئەمە ئاڕە بەڵام خۆ ئەتوانین بڵێین دووری ئەم هێزەشە لە کێوە لە تەوەڕی خولانەوە تا دیە بۆ ئەمەشیان بە هەمان شێوە واتە دی چونکە لە لێوار کاری کردووە لە لێوار واتە دووری هێزەکە خاڵی کاریگەری هێز بۆ تەوەڕی خولانەوە بریتیە لە باسکی خولانەوە دی لێرە ڕێک بە قەدار نیوە تیرەیە کەواتە ئەمە دی یەک ئەوەش دی دوو ڕەنگە تۆ بڵێ مامۆسا بۆ ئەملاناکەی بە دوو ئەولا بکەی بە یەک کاکە گیان تۆ هەمیشە هەوڵدا لە دۆزینەوەی بەرەنجامی زەبرەکە چونکە دوو یەزمانەیە دوو زەبرمانەیە زەبری گەورە ناقوس زەبری بچووکە ئەوە بۆ ئەوەی من تووشی سالب نەم زەبری گەورە ناقوس زەبری بچووکەم لێرە ئەمە بە ماراسای خولێنتەوە ئەمەشیان بە ماراسای خولێنتەوە سالب ئەمە میلی کاژمێرەوە پێچوانی میلی کاژمێر بۆ ئەوی پێچوانی میلی کاژمێرەکە موجب دەرچێت و تووشی سالب نەبین زەبری گەورە ناقوس بچووک بکەین تا گەورەکە ئەم پێچوانی میلی کاژمێر دەرچێت ئەڵێ گۆشە تاودانی خولۆکە کاژمار بکە شیکارێکین بە ڕێزان ئەگەر لەم پرسیارە بێ ئایا ئەتوانین بە چواری ئاساکەی جووڵە گۆشە تاودان بدۆزینەوە چونکە لە چواری ئاساکەی جووڵە گۆشە تاودان هەبوو لەم پرسیاران نەخێر بۆ چونکە سەیری دراوەکانی پرسیارەکە بکە هیچ ئاماژەیەکی بۆ بڕانە تیانییە کە لە چواری ئاساکەی جووڵە هەیە بۆ نمونە نە گۆشە خێرایی تیایە نە گۆشە لادانی تیا دەلتاسیێتە نە کاتی خانراوی تیایە واتە هیچ بڕێ لەوانەی تیا نییە بۆیە بە هیچ کام لە یاساکانی جووڵە و چواری ئاساکە شیکار نابێ ئەی حەل یاسای دووەمی نیوتن کە سەمەشنی زەبرە کاتە ئای ئەلفا ئەمە بەکاردێن ئەلفا جیاکەینەوە ئەڵێن زەبر لەسەر ئای هەر کاتێ یاسای دووەمی نیوتنت بەکارهێنا بۆ دۆزینەوەی ئەلفا بێ یاخود ئای بێ زەبری بەهرنگۆڕ بێ ئەوە بە تەکیدا بێ زەبر بچی لە یاساکەی ترەوە بدۆزیتەوە واتە ئێف دی ساینسێتە چونکە یاسایە مادام بەکارهێناوە بۆ مانە پێویستی بە زەبرێ زەبریش بێ لەم یاسایە لە یەک یاسایی ترا خوێنمان ئەویش ئێف دی ساینسێتە کەواتە ئاچین زەبرە دۆزینەوە و ئایش ئەدۆزینەوە ئەگەر زەبر و ئای بدۆزینەوە ئەلفا دەرەچێت با ئەمە بمێنێ ڕەقەمێ لەبەرەوەی زەبرەکە لێرە دوو زەبرە لەبەرەوەی دوو هێزکاری تێکڕووە بۆ یابێ سەمەشنی زەبر بدۆزینەوە سەمەشنی زەبرە کاتە چی زەبری گەورە پێچوانی میلی کاژمێر لێی دەرچێت زەبری بچووک ئاراستەی میلی کاژمێرەکە ئێمە بۆ ئەمەیانمان کرا ئاراستەی میلی کاژمێر سەتەکە بۆ ئەوی بچووکتر دەرچێت و تاکو بەرەنجامی زەبر سالب دار نەچێت نرخی سالب بان نەبێت باشە کەواتە ئەم سەمەشنی زەبرە کاتە یاسای زەبر ئێف دی ساینی سێتە ناقص ئێف دی ساینی سێتە تێبینی کە بەڕێزان دی چییە لێرە دی هەردووکیان هەمان دووریە هەردووکی ئەم هێزە لە لێوار کاری کردووە کەواتە دووریەکەی بەقەد نیوە تیرەیە ئەم هێزە ژار لە لێوار کاری کردووە کەواتە دووری ئەمی ژار بەقەد نیوە تیرەیە واتە هەردوو دیەکە یەکسان ئەمە یەک ئەی گۆشەکە چەنە تێبینی کە خاڵی کاریگەری هێزەکە دووری بۆ باسکی خولانەوە لەگەڵ ئاراستەداری هێزەکە گۆشەی نەوەت دروستەکە لێرەش بە هەمان شێوە گۆشەی نەوەت کەواتە ساینی نەوەتیش یەکەکە بەڵام ئێفەکان جیاوازە هەردوو ئێفتیەکە ئەمە ئێفتی ئەمە ئێفتی کەواتە ئەڵێن سەمەشنی زەبر یەکسانە تێبینی کە ئێفتی یەک ئەمە یەک ئەمە دوو لێی دەرچێ ئێفتی دوو مادام دیەکان یەکشتا بە هاوبەش وەرەگرم ساینی نەوەتیش بە هاوبەش وەرەگرم کە یەکەکە ئێستا سەمەشنی زەبر وەرەگرین ئەمە چەنە سەد و بیست لێی دەرچێ سەد دی نیوە تیرەکەیە کەڕەتی ئۆ پۆین هەشتاو یەک ساینی نەوەت یەکەکە کەواتە کەڕەتی یەک بزانین ئەنجامی ئەم بەرەنجامی زەبرا چەند دەرچووە
بزانین بر انجامی زبر کمان انجام کی بوده با چن بر انجامی زبر کمان انجام کی 16.2 نیوتن متر داره چی 16.2 نیوتن متر اما 16.2 ما مسجل اما 16.2 نیوتن متر ها برزانه او چی بو؟ او زبرکه بو چی تر ماو آی؟ یه خوی تویت یه مل شیوی پپکه آیا که آتا زبری برنگواری پپکه آیا لما صافه دوز ماو اکاتا یک لسر دو ام آر دو جا که آتا ما یک سانه یک لسر دو برستایگه من هیا بله 2.1 نیوتیره من هیا بله او پوین اشتاو یک بدو جایی بزنین سبری برنگوار را که چند در چوا زبری برنگوار را که او پوین 689 او پوین 689 کیلوگرام متر دوجه ای باشه او پوین 689 بریتیه لعای زبرکه 16.2 استالیه را داینه الفا داره چیه لبروی جیب بیتو بر رزان ام هاو کشه ها هنم هاو کشه یک ام یاسایا الفا و تمانه کاتا زبر 16.2 اماش او پوین 16.9 بحاسی بلیه که درو زن انجام که براد لسر شرکه دوجه داره چیه 25.5 شتیکه که براد لسر شرکه دوجه اما لیره گوشه تاو دان من دوزیو باشه اماش او پرسیاره یکی اتر لپرسیاره گرنگه کن ام جاره لحال سنگاندنی بشی دوامه پیدا چونو نه حال سنگاندنی بشی دوام پرسیاره که زور گرنگه سی جار لوزاری هاتو توا کتا جارن سالی 2019 هاتو و تا سالی پر تنها دراو داوک راوکی گوری بو که ایسا پیه تانالم بچی شوی از یک اک بو آخیب جار پرسیاره که آسانه بلام زور گرنگه بو وزاری هل سنگانی باشی دوام پرسیاری پینچ علی هیز یک برکی دو نیوتنا باشی اوی لیکو تخرای سر پپکیک باشا رسمی پپکیک اکین هیز یک برکی دو نیوتنا باشی اوی لیکو لیکو یعنی لیوار ها لیکو باشا باشی اوی لیکو تخرای سر پپکیک اما یز اکا بارستای که 5 کیلوگرم اونی و تیره که او پوین یک متره بارستای من هیا 5 کیلوگرم نیو تیره من هیا او پوین یک متر اعم نیو تیره اگه در با مادم هیزکه للیوار کاری کردوا که واتا دوری خالی کاریگری هیست با توری خلانو هر یکسانه با نیو تیره دی بس که خلانو یکسانه با نیو تیره او پوین یک که گوشت تاودانی پپککه چنه دیسان دوای الفای کردوا الی اسای دو مینیوت نو با اسانی الفا درکین وطبعاً زبرکات آی الفا الی لی رو داره چیه؟ الفا او دیولا سر تنیشت واتا زبر دا بشی آی باشا که واتا الفا یکسانه هر لشوینی خوی زبرک ما اف دی ساینی نوات چکه گوشت ندره خوشی دیاره چکه زبر بیب چیم با اسا کتری آی لبره و یوتویه تی پپکه ای هر یک سر لشیونی خوی پپ که زبری برنگوره که چنه یک لسر دو ام آر دو جا اتو این جماره دانی اتو این بلین ام دیو ام آر را دانی که را چکا دی هر آر را لیره نشی به جماره کن دانی هر همان انجامه ای فکر من چنه دو نیوتن ساینی نوا دیا که که یک لسر دو اتا او پوین پینج برستا یک من چنه پینج نیوتیره یک جماره که او پوین دیا که انجامی اما الی را در چوه هشت رات لسر چرکه دو جا بر رزان سالی پر هات بود دوی ام بارستایی کرد گوش تاودانی دا بو 2019 ام پرسیاره بو شوید بو کلی ردانی تو تنها ایم و الفا که با دولا و دونیوانی بارستایی که جیب کرو ایم بین شوینی الفا الفا بر شوینی ایم و جمار دانه با دولا و دونیوانی تو این بارستایی جیب کنو و بیدوزینو اگر لیرا سیر که تنها شوینی انا توانین بگوارین چون که جیره توانین شوینی بگوارین بیانی شوینی الفاکش برین شوینی ایمه که نرخی بارستایی که داره چیه سالی پر حت بو اما پرسیارکان یاسای دوامی نیوتن بو برازان بم شوی کتایی من هنه بموانش
بو درسی داتو ان شاء الله چین سر گوشا توجم کبابتی کی گرنگا و بابتی کی آسانه و بابتش به هیوای سودبینین بو همولایک تا درسی داتو بخوای گورتان سپرم خواتان لگل.